من ئەمەوێ دەربارەی کەعبە بزانم. ئایا سوودی زانستی لۆژیکی کەعبە چییە؟ و بۆچی موسڵمانان بە دەوریدا ئاسوڕێنەوە؟ ئەم برای پرسیارێکی جوانی کرد. دەپرسێ ئایا سوودی کەعبە چییە لە ڕووی زانستی لۆژیکییەوە؟ و بۆچی موسڵمانان بە دەوریدا دەسوڕێنەوە؟ ئێستا زۆربەی خێرە موسڵمانەکان وا گومان دەبن کە موسڵمانان کەعبە ئەپەرستن، وایە؟ بێگومان هەڵەیە. وەڵامم دەدەمەوە. پاشان لایانی زانستیەکەشی باز دەکەم. پاشان پێکیان پێکەوە گریان دەدەم بۆ وەڵامی پرسیارەکەی تۆ و ئەوانەش بە هەڵە تێگەشتوون. هەموومان دەزانین کە کەعبە قیبلەی موسڵمانانە، هەروەکو خودا لە ئایەتی 144 سوورەتی بەقەرەدا دەفەرموێ: فولي وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره. وشي قبل الأزمان عربي ذوات أراصة كوات كعبة تنها أراصيك وبس بون مناقر بمانا وليرد أن يجبكين هني الرؤ كان باكور هني باشور هني الرجعة وهني كي رشالات آية الرؤ كينا كوي هرجيش هج مسلمان كعبنا فرسي وبويا كم جارج مسلمان كان نقشي جغرافي دنيا كيشا ايش الادريسي ولا صالي 1154 دا نقشي دنيا كيشا وكاد الخريطه كان كيشا قطبي باكوريان لسرو دانا قطبي باشوريشان لخوارو دانا كعبش يان خسنا وراس بلام كاتيك اوروبيا كان نقشي ان كيشا وريك بيچوانيان كردو باشوريان خستا سرو وباكوريشان خستا خوارو بلام هر كعبه لنا وراس دا ما لهرشو نشي دنيا دا برشيد اقر لباكور بيت روب كره باشور اگر لروشالات بیت روب کره و روش آوا و اگر لروش آوا بی روب کره روشالات و اگر لباشور بی روب کره باکور بمشه و همه مسلمانان رودا کنه یک آرسته اویش کعبه و کعبش قبله مسلمانانه و کاتک مسلمانان اچن بو حج یا عمره تواف دکن بدوری کعبه دا دسورینه و بوچی دسورینه لبر اویل بنشینه دا خدای گورو پیغمبر صلی الله علیه و سلم داوایان کردو و فرمانیان پی کردوین تو داوای هوکارش لوجیکید لی کردم بو امکاره لراصیده لقرآن و فرموده دا هیچ تیگلو باره و باز نکراوا بلام اگر وکس یک لوجیکی بیری لیب کی توا بوچی توافکین منو بیردکم و هوکارک او بید که همو بازنیگ یک سنتری هی ایمش تواف دکین وک شاهیدی یک بو بونی تاک خدا چون که بازنه تنها یک سنتری هی و نابیت ادوان ئێمەش تەوافەکەین تا شەهێدی بدەین بەوەی تەنها تاکە خودایەك هەیە. قسەیەکی ئیمامی عومەر دووەم خەلیفەی موسڵمانان هەیە کە لە سەحیحی بوخاری کتێبی دووەم لە بابی حەشدا فەرموودەی 675 دا ئاماژەی پێکراوە دەفەرموێت: ئەزانم کە ئەم بەردە نە ئەتوانێت سوودم پێ بگەێنێت نە زیان، بەڵام ئەگەر پێغەمبەرم نەبینیە صلی الله علیه وسلم کە ماچی کرد هەرگیز ماچم نەدەکرد. ئەم قسەیە سەلمێنەری ئەوەیە کە هیچ موسڵمانێک کەعبە ناپەرستێت. جگە لەوەش لە سەردەمی پێغەمبەردا صلی الله علیه و سلم هەنێ لە یاوەران ئەچوونە سەر کەعبە بانگیان دەفەرموو: ئایا کێ هەیە بە پێ بچێتە سەر بتێک لە کاتێکدا بیپەرستێ و بە خودای بزانێ؟ ئەمەش هەر ئەی سەلمێنێ کە کەعبە ناپەرستێ و تەنها قیبلێ و ئاراستەیەکە. هیوادارم وەڵامدا